بینەران و بیسەرانی خۆشەویستی کوردکانناڵم کاتتان باش هاتینەوە خزمەتان بۆ پێشکەشکردنی ڕووماڵێکی تر تایبەت بە دوایین ڕووداوەکانی ڕۆژهەڵاتی کوردستان و هەروەها ئێران لەڕگەی سکەپەوە لە خزمەت کاک ڕزگار بەهاری دەین چالاکی سیاسی و ڕۆژنامەوان لە دەرەوەی وڵات کاک ڕزگار ئەم کاتتان باش و زۆر سپاس بۆ بەشداییتان سلاو ڕێز ئەم کاتی ئێوە بینەران بیسەرانی خۆشەویستیش بە زۆر سپاس هەرچی کاک ڕزگار بم پرسیارەوە دەست پێ دەکەین هەروەکە ئاگادارن ئەمڕۆ و دوێنێ و پێرێ دۆخی ڕۆژهەڵات زۆر ئاڵوگۆڕی بەسەر داهات مانگرتنی گشتی زۆر بە پانوبەرینی بەڕێوە چوو هەروەها بینیمان کە خەڵک بە شێوازێکی ڕادیکاڵتر ڕژانە سەر شەقامەکان دوایین زانیاریەکان لەبارەی دۆخی شارەکانی ڕۆژهەڵاتی کوردستان باز لە چی دەکات بەڵێم سێ ڕۆژە پاش ئەوەی کە ڕاگەیەندراو یان فەراخانێک درا دەرەوانەکە 24 و 25 و 26م گەر لە تەواوی ڕۆژهەڵات و ئێران بێنە سەر شەقامەکان هەم مانگرتن بەڕێوەبەرن و هەم سەرهەڵدان ئەو بووکە بینیمان هەم مانگرتنێکی بەربڵاو بەڕێوە چوو وە سەرهەڵدانێک وە تەنانەت چەندین شەهیدیش هەیە بەڵام لە یەک دوو ڕۆژی دواییە ڕۆژهەڵاتی کوردستان بەتایبەت لە ئابدانان مەیانی بەسیج بۆ سێهەمین جار سوتێنرا هەر لە ئابدانان نووسینگەی علیزاده نوێنەری پەرلەمان سوێتێنرا مەیانی ئیمام عەلی هەروەها سوێتێنرا لەو شارە ئابدانە شەڕ و پێکدادان هەبوو لە بۆکان هەزاران کەس لەسەر شەقام بوون و گەل بە گشتی هێژمونی خۆی بەسەر ڕژێ مازاڵ کرد لە مەهاباد سەرهەڵدان هەبوو لە شاری سەقز وهەروەها گەنجێک لە گەڕەکی کریماوە شاری سەقز بەداخەوە گیانی بەخت کرد و تەرمەکەی چووە تامین ئیژتیماعی و داوا لەگەڵ کرا کە بچنە بەر نەخۆشخانە و ئیجازە نێن تەرمەکەی بڕفێنرێ لە جادەی سەقزەوە ئەمڕۆ دوێنش گەنجان بەتایبەت لای تەمووغا جادەیەکی کە گرنگە بە بۆنەوەی کە سنوورێک هەیە بۆ کەلوپەل هاوردەکرێت بینی سەقز و بانەیان داخەسەر ئەمڕۆش دایخستووتەوانێ لە سەقز دووبارە لە گەڕەکی کەریماوە قەرەچیاوە سەرهەڵدان هەبوو لە شاری سنە بەتایبەت لە بەردەم زانکۆی کوردستان و وەروەها لە گەڕەکی بەهاران نایسەر و چەند شوێنی دیکە سەرهەڵدان هەبوو لە شاری قوروە دوێنێ کە سەرهەڵدان و گەل راپەڕی لە شاری مەهاباد ئاو برقیان چڕاند ڕژێ لە کامیاران سەرهەڵدان هەبوو لە کرماشان مەریوان سەحنە وهەروەها جوانڕۆ سەرهەڵدان هەبوو لە گەڕێکی بەری شیلان مەهاباد و چەندین شار و شارۆچکەی دیکە دوێنێ و پێرێ سەرهەڵدان هەبوو وهەروەها لە ئێرانیش لە چەندین شار گەورە شار چەقی سەرهەڵدانەکان لە ئێران بەتایبەت لە ئیزە بوو بۆ چەندین شەهید هەیە لە شاری ئیزە بەتایبەت لە تەبرێز شیراز شاری کورس سەعادەت ئاباد سەرسەبیل جێگور کە لە بەلوچستان ڕێگاکان داخستەر ئەمڕۆش دووبارە ڕێگای ترانزیتی چابەهاریان داخست بابول ئیزە بێبەهان ئیسفەهان ئیسلامشار مەرودەشت لەوێ مانگرتن هەبوو لە مەرودەشت لە قەزوێن مانگرتن هەبوو سومعەسرا گیلان ئێرانشار ئابدانان پەهرە و زۆربەی شوێنێک ئەڵبەت لە ئابدانان هێرشکراوەتە سەر بنکەی بە سوج و سوتێنراوە وهەروەها لە بەرازیان و چەندین شار و شارۆچکی دیکە لە تارانیش کە لە دیمەنەکانە هاتن لە زۆربەی گەڕەکەکانی شاری تاران سەرهەڵدان هەبوو لە شیراز هەم ئەمڕۆش بەتایبەتی وە دوێنێ سەرهەڵدان هەبوو بە گشتی وهەروەها زانکۆکانیش لە یاد نەکەین زانکۆکانیش بەردەوام وەکو ئەوەی کە هاندەرێک بێت بە بۆنەوەی کە چینی ئەکادمیک لەو ڕۆژانەیە کە گەل لەسەر شەقام کەمتر لەسەر شەقامە بەڵام زانکۆکان بەردەوام لەسەر شەقامەکان بوون و دروشمیان داوەتەوانێ وە سەرهەڵدان بەردەوام بووە و هەروەها ئەمڕۆش سەرهەڵدان هەیە لە زۆربەی شوێن و شوێنە گشتیەکان شارەکان سەرهەڵدان هەیە ئەمڕۆ بە گشتی زیاتر لە دوێنێ لە سەرهەڵدانان گەل بەڵێ کاک ڕزگار بەداخەوە لەم دو سێ ڕۆژەدا کۆمەڵێک هاوڵاتی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان بە دەستی سەرکوتکارانی ڕژیم شەهید کران بەڵام لە بەیانبەردا کۆمەڵێک سەرکوتکاریش لەلایەن شۆڕشگێڕانەوە کوژراون دوایین زانیاریەکان لەمبارەوە باز لە چی دەکەن بەڵێ گەبێنە سەر باسی ئەمڕۆ هەر ئیستا لە شار و شارۆچکەکانی ڕۆژهەڵاتی کوردستان سەرهەڵدان بە چڕی بەردەوامە یانی ئەمڕۆ ڕادیکاڵتر لە یەک دوو ڕۆژی دوایین لەسەر شەقامە ئێمە گەبێنە چاک شوێنی نەوانێ بەلانی کەم چوار پێنج ڕۆژی ڕابردووە هێوریەک دیار بوو یانی هەندێک کەس دەترسان ئەیان و سەرهەڵدانەکان خەریکە هێورە بێتەوە هێواشە بێتەوانێ بڕاستیش جێی مەترسی ئەگە بێتم سەرهەڵدانانە بێستێت کە مە بڕوای ئێمە مانەت بەڕاستی ئەو سەرهەڵدانانە کۆتایی پێنایەت و ناوسێت هەتاوی کە ئەم ڕژێمە بڕوخێت بگەڵەوە شاکە ڕژێم بە گشتی ئۆتۆریتەی لەدەستداوە بەتایبێت لە ڕۆژهەڵاتی کوردستان و چەندین شار ناوەناوە ئۆتۆریتە و دەسەڵاتی خۆی لەدەست زیاد بەڵام گەبێنە سەر هەواڵەکان ئەوەی کە لە سنە
رويدا براسي من اتوانم بليم او دستواجه كوكو راوجاش ناوي لي اندريد امرو للسنه بريوشو قل ولبو كانش بهمان شواز قل اتوانم بليم سرو مالي جاش كاني خصوصا ما ترسيواني هيرجا كان سر برجون يكاني رجيم اما زوز وقرنجل لشوينك ايتر رجيم توانا ود صلاة اوتوريتي خوي لدس بعد ايتر اويك هيز هي اذا كان جي غوركي كان يعني انت ايستي اگر رژیم ده صلاتي هبوك بلام لما بدو او خلقه اوتوريتو هجموني خو اسر بين لاسي شارك انا بتعب لروشلاتي كردستان من لسر او باور مودل نيام اگر الگوري ده صلات بيت اراوا يا اويكا اويكا لروشلاتا هي لو استيا براديكالي لشو شارك غور كان بري اوبتشيت لروشلاتي كردستان كم تلا حفتي يك اخيان تواي رشلات كردستان تاغ كريتو عن الرجيم لشاري سنه لكاتي ناشتني ترمي شهيد شهيد سرهلدان لباشتي محمدي قلم دروش مي داور وهاوتيان شربت طوله بسيني ودروش مي جنجيان ازادي وترا وباكي شهيد عيسى بيغلري دروش مي مكبر خامني وتواني وتي وتي شهيد نامري لكاتي قرانوين قال لسر قبرستان رجيم تقيكر لخلق و لاني كم باز لو اكريد يكيق لشورج جيران يعني بخت كروا هل وهاك جاش كو تبدسي خلق باز لو اكريد ك لاني كم سي جاش لشاري سنة هر امرو كجرابة للاين قالي سر هلديرا و رجيم تراديكي زور لشاري سنة بتابت وبو كانش تواني برگري كردني لخوي لدز داو هالبال لشاركاني دي كش بهما شوازن او ناو بشوازي الرجعي يعني نسبي وكو كشو تري جمع دي بومان لشاري شنو او رويدا ولشاري محابات بهما شواز او رويدا هروها لهل لشاري سنة اتومبيلي خوفرشي قاقري تي بردراو سوتوين درا وارواس لسنه دروش مدراوكه بوكان بتنيانيا سنبشتيوانيا لشاري بوكان باوكي شهيد محمد حسن زاده لكاتي ناشني ترمي كروكي وتي جارانا قدمانوت ك ك كسك كبوجدان بو يا بغيرت بو امانوت زور بيا وبلام اسي كسك زور بغيرت او تر زور جنا اما نديت يا كلناو جناني كردستان لبيشو تري شابيني معنا كجن بجدار بول الشر لا كات لتنكاتي تنغانيا جن بردوام وهاوشاني بياو بجداري كرو لبرغري كدن وبغرا حتى بجداري كدن لا زور بلين روت روتي ديكا هروها لشندين غرك سر هلدان هبو لشاري بو كان غركي كالهراباد اسلام اباد جاد السد امير اباد هروها شار داري كو تبدسي خلق وشار داري بيشتر نامو كلو بكرو برشق لقنامو كرو بلو كرستكاني شار داري قواسو بوشتني شادەکانی چوونە ژوورە بۆ شاری بۆکان داخرا و مارکتی کورش ئەگەر تێبدراڵ بێت ئەمە لە شارەکانی دیکەش بە شێوازی ڕێژەیی هەر بەردەوام بۆ نسبی هێرشکراوەتە سەر بنکەی بەسیش بەتایبەت بۆ نمونە لە ئابدانان هەر ئەمڕۆ هەم دوێنێکە وهروها إداري صندوقي كارفرين لشاري بوكان دسي بسرعي جيرا ومالو دوكاني جاشك أغري تيبردرا بتواوتي وبنا مالكان يعني أو جوركا ديارا أغر هير قل خلقي رابري هيرش كنا سر برجون ديكان وشويني نشتا جيبون هبوكاني يا دارا يكاني جاشكان من بيم وايا إتر جاشكان ناتوان يعني ناورن وكو رابردو بوشي وازا لسه شقا مكان ببيوري وانا برو قائمي وانا قل سركوت كانوا قلب كجن چونكي او جوره كديار هر امر شو كساني كدس يعني هبو لشهيد كردني گنجاني ام لشاري سنه هر جاش كان بون هر وهباو كي شهيد سالار مجاور لكاتي ناشني ترمي كوراكي لشاري بو كان كتي كوراكم بيشكر بخاكي كردستان كمو اما تنيا كوري منيو كوري ايوا شل شاري مهابات هزاران كسبو بجداري لناشني ترمي جان بخت كروان برو بو كان بري كوتن اما بلين حركتي كي جولي كي تاون اجتماعيه ك شاركان خريكن طالبشتي اكتر كان لإيلام لسرا اولا قال لسر هلدانا وبناء مخابراتي اقرتي بردال لش روشلاد بردوام جقل وكال لسر هلدان هي من عم اجنب تشندين شارك الرنگ درفدنا بباسي شاركان دي كب كم بلام ما انقرتني سراسري هي بقشتي لروشلاتي كردستان ل جادي سق زبانو كو عم اجنب هدا داخرة لديوان درم ما انقرتني قشتي هي لقش كرماشان ما انقرتني قشتي هي بيجار قروة لدورود که وکو آماجم پیدا جگل وی من گرتن هی سرحلدانی شهر ایسترلش سدشت جوان رو سرپیل کامیران مدیوان باناد گلان و چندین شهری دیگه من گرتن هر ایسی هی و دو شهر هر لده گلان بلونگوی مزگو تکان سرودی ای رقیب خوند را لپیران شهر روان سر خورما و دیوان دره و چندین شهر و شهر روسکی دیگه روشلاتی کردستان حتی ایسته من گرتن هی بلام
ئەگەری زۆرە لەمە بەدواکەیتر بەرە و ئێوارێ ئەڕوات مانگرتنەکان وەکو ڕابردوو چێتە قۆناغی سەرهەڵدانەوە لە شارەکانی ئێرانیش بە هەماشێواز لە ئێران لە تەبریز هەر ئەمڕۆ مانگرتن هەیە کە تەبریز شارێک گەور شارێکی ئابوورییە و سەنعەتیە لە ئیسفاهان ڕێپێوانی وەرزێران بەڕێوەچوو هەر ئەمڕۆ وەرزێران یان کشاوەرزەکان پێشتریش ئێمە لانی کەم دوو جار وەرزێران هاتنە سەر شقامەکان لە شاری ئیسفاهان کە زۆر زۆر گرنگە بۆ نەوەی کە ڕژێم ئاوی لە خوزستان و بردوتە ئیسفاهان لانی کەم 24 هزار هکتار برنج هەیە ڕژێم هاتووە ئاوی خوزستانی گواسۆتە بۆ ئیسفاهان لانی کەم 24 هزار هکتار بڵێن پانایی هەیە کە ڕژێم لەوێ خەریکە یارمەتی خەڵکی داوە کە برنج بکێڵن بەڵام ئەو شوێنە لە دەشتایەکان ناکرێت بەڕاستی تۆ بێنی ئەو کارە بکەیت ئەوان هەموو ئەم پرۆژانەی ڕژێم بۆ ئەوی کە ناوەند بتوانم بڵێم دەوڵەمەم بکاتەوانە و قەڵەو بکاتەوانێ لە چاو حاشیەی وڵاتەکەی ئەو جوگرافیە سیاسی کە هەیە بەڵام ئەو پرۆژانەی چونکی شکستی هێناوە تەنانەت گەلی ئیسفاهانیش خەڵکی ئیسفاهانیش ئەو دێنە سەر شەقامەکان وە ئەوانیش ناڕازین کە پارێزگایەکی یەکجار گرنگە لە بواری ئایدۆلۆژی و ئەوەی کە وەفادار بن بە ڕژیم لە شیراز بە هەمان شێواز ئێمە بینی کە شیراز یەکێک لەو شارانەیە کە لە بواری ملیگرایی ئێرانیوانێ زۆر گرنگی هەیە بۆ ئەم ڕژێمە بەڵام لە شیراز سەرهەڵدانی چڕ و رادیکال هەیە لەگەڵ ڕژیمەوە تەنانەت کوژراویان هەیە لە ڕۆژانی ڕابردووە تێکگیرانی یەکجار زۆر هەیە لە گەوهەر دەشتی کەرەج هەر ئەمڕۆ مانگرتن هەیە مەشهد مانگرتن هەیە لە ساری لاهیجانی گیلان زەڕین شار ڕاسک لە بەلوچستان دووبارە شارەکان ڕێگەیان داخە سەر ئەمڕۆ وەکو ئاماژەم پێدا لە ئیسفاهان ڕێو ڕەسمی ناشنی ئەحمەد شوکرۆڵایی هەر ئیسێ بەڕێوە چێدووە لە عێراق و نەجەف ئاباد و زۆربەیش و هەروەها تارانیش لە بڕێک لە شارەکانی تاران و گەڕەکەەکانی تاران هەر ئیسێ سەرهەڵدان هەیە و ئەگەری زۆرە وەکو شەوی ڕابردوو کە لە تاران خەڵک هاتە سەر شەقامەکان بەتایبەت لە یەکباتان و بڕێک لە گەڕەکەەکانی دیکەی شاری تاران ئەگەری زۆرە ئەمڕۆ تا لەوانێت تا 11 و 12 شەو یا یەکی شەویش بە کاتی ئێران خەڵکانی شارەکانی ناو ئێرانیش لەسەر هەڵدان ئەبن و وەگرژی دروست ببێت و تەنانەت قوربانیش هەبێت بەڵام ئەمەوێ ئاماژە بۆ بکەم کە لێرە کە ئەوەی کە باسیشم کرد سەرەتای قسەکانە ئەوەی کە ڕژێم ئۆتۆریتی خۆی لەدەست بات یەکجار گرنگە ئەوەی کە ئەبینی خوێندکاران هەڵ ئەگەڕێن بە سەر دیواری بەدرسەکان و ئاڵای نگریسی ڕژێمی داگیرکەری تاران ئەهێننە خوارەوە وە گەل چەپڵەی بۆ لێ ئەیاد ئەمە ئەمە یەکجار زۆر زۆر گرنگە لە بواری کەلتوری شۆڕشەوانێ لە بواری ورەبەخشی بەگەلەوانێ و لە بوار لەو بوارەوانە کە ئیتر ڕژێم ناتوانێت بەرژەوەندیەکانی خۆی هێماکانی خۆی بپارێزێت و تێکشکاندن و لە سوتاندنی هێماکانی ڕژێم لە مجەسمەی پەیکەری قاسم سلێمانی تیرۆریستەوانێ هەتا ئەوەی کە هێرش بردنە سەر شارەوانی و دام و دەزگاکان من لە کەوانەیە باس لەوە بکەم کە ڕژێم تەنانەت شارەداری و ئیدارەکان و ئاتشنشانی و ئیدارەی برق و ئاو هەمووی ئەمانەی بۆ سەرکوتی خەڵک بەکار گرتووە ئێمە بینیمان لە ڕۆژانی دواییانە تەنانەت لە شاری مەهاباد لانی کەم ئەوانەی کە من هەواڵەکانم بۆ پرژاز بۆتەوانێ لە بۆکان لە سنە لە مەهاباد لە شاری بانە لە سەردەشت بۆ چەندین شاری دیکەش ئەگەری زۆرە ئەو ڕوویدا بێت ڕژێم پاش ئەوەی کە ئەبینێت خەڵک لەسەر شەقامن گاز و برق و یا ئاویان لێ قەتع کات ئەمە کاتێکی گوشارە ڕژەمیانی ها ئێمە ئەتوانین ئێمە ئەوە ئەوانەتان لێ قەتع کەین لە یادی نەکەین کە ڕژێم تەنانەت بۆ دوو ماڵیش ئەگەر لەسەر سنوور دوو ماڵیش هەبوو بێت کە کورد بوو بێتن تەنانەت لە ڕۆژهەڵاتی کوردستان گازی بۆ کێشاون ئەمە بۆ کاتێکی ئیستەیە کە خەڵک ناچاری خۆی بکات کە خەڵک بیر لەو کەنەوە کە ئەگەر حکومەتە بڕوات یا ئەگەر گرژی دروست ببێت ئێمە گازەکەمان لێ قەتع بێت بەڵام بە بڕوای متەواوی ئەم هەوڵانەی شکست دەهێنێت چونکی گەل بیر لەوە کەنەوە کە بەڕوخانی ئەم ڕژێمە ژیانێکی باشترییان بۆ دەستەبەرە بێت ڕەنگە بۆ قۆناغێک یا بۆ ماوەیەک ناچار بن شۆڕش بکەن و بکەونە زەحمەتەوانێ بەڵام ئەوەی هەیە کە هەم خۆیان لە داهاتوو و هەم جیلەکانی ڕابردوو ژیانێکی باشتریان بۆ دەستەبەرە بێت هەروەها فراخان درادەرەوان چەندین فراخان هەیە من بە کورتی ئاماژە بم بۆی کە فراخانی کومیتەی گشتی خوێندکارانی زاکۆن کوردستان ئەمڕۆ کە هاتە دەرەوانە کە داوایان لە خەڵک کرد و ئەمڕۆ سەرهەڵدان بکەن ئەمڕۆ پێنجشەمە ڕاگەیاندنێکی گەنجانی شۆڕشگیری ڕیبانە هاتە دەرەوە کە داوایان کرد بوو گەل هەر ئەمڕۆ بڕژێتە سەر شەقام لەگەڵ مانگرتنە هەروەها ئیلی لور و بەختیاری دانیشتووی ئیسفاهان کە لە ئیسفاهانە گەلی ئێمە لە لور و بەختیاری و لە کەوتەنانەت لە ئیسفاهان بە بۆنەی هەژاری وانە کە ڕوویان کردوتە شاری ئیسفاهان ئەمڕۆ مانگرتنیان دادەرەوە کە سەرهەڵدان بکەن
وهروها چندین جاشی و بکری گیراوی للاین گلی شورش گروان سزاد راون ایمه لیاد نکه رجم خوی پر راس یکاتوانه او کسانی کلیان کجه و اگر بیتو بردوام بیت کمن دلنیام لوی که امسر هل دانانه بردوام ابی رگای خوی دوزی و توا اوی که بحثی لیکن ریزشی هێزەکانی ڕژێم ماندووی ڕژێم یەکێک لە دیان پیانانەکانی ئەندامێکی ئینتزامی ڕژێم بینی کە باز لەوە ئەیوت کە هێزی ئینتزامی ئەمە ڕاستییە کە هێزی ئینتزامی نیروەکانیان بڕێکیان دوو یا سێ شغڵیان هەیە یعنی جگەل ئەوی کە نیرو ئینتزامی ڕەنگە تاکسی پێبێ ڕەنگە دوکانی هەبێ ڕەنگە کاری تریش بکات بەڵام بە بۆنەی ئامادە باشەکانەوانە کە هەمیشە بەردەوام لە ئامادە باشیا بوون ئەم دوو مانگە نەیانتوانیەوە بگەنە کاری دووهەم و سێهەمیان و گوشارێکی یەکجا زۆری ئابوریان لەسەرە و ئەگەری زۆرە ئیتر لەمە بەدووە ڕیزش دروست ببێت و لەمە بەدووە ئەو پاییزە ئەوە جستان دێتە پێشەوانێ باران ئەبارێت و ئەو هێزانە لە ناو شەقامەکانە هەم ئەبێ تەحملی سەرما بکەن هەم ئەوەی کە جلەکانیان تەڕە بێت قورسە بێت و ناتوانن یاوە کە ئەو کڵاوانە کە لەسەر یەکەن ئەو کڵاوانە باران لێ دیتنیان بەو شێوازە وەکو خۆی نابێت بۆیە ڕژێم تەواو کۆتۆتە ناو زەحمەتێکەوانێ لە دەری شەوانە گوشارێکی یەکجار زۆری لەسەرەوە سویس پێویستە ئاماژە بۆ بکرێت کە سویس وەزیری دەرەوە قرارە کۆبوونەوە بکات لەلایەن ئاڵمان و گوشاری لەسەر لە ئەمریکا و گوشاری لەسەر هاوپەیمانەکەی کە رووسیەیە لە ئوکراینە شکستی هێناوە ئەو ئەوبوو کە بینیمان لە شاری خێرسون لە باشووری اوکراین چند هزار هێزی روسیه پاشەکشی کرد ئەوە شکستی روسیه لە اوکراین ئەتوانێت جۆرێک لە جۆرەکان شکستی ناڕاستەوخۆی خۆی ڕژیمی ئێرانیش بێت لە ناو اوکراینە بەگشتی ئەوەی کە منەی بینم بە بۆچوونی من ڕژێم بە تەواوی هەم لە ناو هەم لە دەرەوانێک گوشارێکی یەکجار زۆری لەسەرە و پێم وایە ڕژێم ناتوانێت چی دیکە کۆنترۆڵی ئەم سەرهەڵدانانە بکات مەگەر ئەوەی کە بێنێت دەست باتە ئەو کوشتارێکی زۆری خەڵکە بڕوای من ئەوەش بە خۆکوژیە بینم یعنی ئەگەر بێنێت خەڵکێکی زۆر بکوژێت ڕژێم بە بۆنێ کە شەرعیەتی نەماوە لەسەر ئاسی دنیا و بەرجامێک لە کارانی لە بەرجامی شەشکەسی هێنا من پێم وایە ڕژێم ئەگەر بێت و تاو باتە کارێکی واوە خەڵکانێکی زۆر بکوژێت چی دیکە قەیرانی مرۆیی دێتە ئاراو و ئەگەری زۆرە وڵاتانی زلهێز ئەمجارە دەستێوەردان بکەن و پاڵپشتی زیاتری گەلی شۆڕژێ بکەن هەروەها من ئاماژە بم بە هەواڵێکی دیکە کە سیاتەوە بینم ئەوەی کە دەنگ یەک بڵاو بۆتەوانێ کە دوودانە هێزی سەرکوتکار لە پشت بێسین باز لەوە کەن کە مەترسی خۆیان دەرەبڕن بۆەوەی کە گەل بۆ نمونە لە ئیسفەهان ئەم دەنگە باسی لێکرێ بڵاو بۆتەوە کە مەترسی خۆیان دەرەبڕن بۆەوەی کە خەڵک چەکدار ببن ئێمە لە یاد نەکەین کە ڕۆژهەڵاتی کوردستان خەڵک بە بۆنەوەی کە سنووری هەبوو بە ئەمە ڕاستییە کە بە عێراقەوە و باشووری کوردستانەوە کە ساڵانە کە لەوێ شەڕ هەبووە لەوێەوە بە بۆنەوەی کە چ خەڵک چەکیان بەدەستەوە بووە چەکیش هاوردەی ناو ڕۆژهەڵاتی کوردستان هەبووە و کراوە و هەروە ئێرانیش بە هەمان شێواز و ئەگەری زۆرە خەڵک هەم لە ڕۆژهەڵاتی کوردستان هەم لە ناو ئێرانیش بی لەو کاتەوە کە چەک بەدەستەوە بگرن و لە دژی ڕژێم شەڕ بکەن وەکو ئەوەی کە ئێمە بینین ناوە ناوە لە هەم لە ڕۆژهەڵات هەم لە ئێران لە ڕەشتەوە بگرێت تا ئیسفەهان تا شیراز تا هەروەها شارەکانی ڕۆژهەڵاتی کوردستان هێزی سەرکوتکار سزائێن بە بڕوای من گەل شەرعیەتی هەیە ئەوەی کە بیکات شەرعیەتی هەیە و ڕێوایی هەیە و مافی خۆیەتی کە بەرگری بکات یا هێرشی ڕەوا بکاتە سەر هێزی داگیرکەری تارە گەیشتنە کۆتایی بەرنامەکە بەڵام وەکو تاواوکردنی قسەکانی جەناب بە تکای ڕزگار ئەوەی کە خەڵک دەیکات ئەوەی کە هێرش دەکاتە سەر سەرکوتکارانی ڕژیم هەمووی لە چواچیەوەی بەرگری ڕەوا و هێرشی ڕەوادایە دووبارە سپاس بۆ بەشتاییتان کاک ڕزگار بەهاری هەلاکی سیاسی و ڕۆژنامەوان زۆر سپاس پێش هەرجی بینەرانی خۆشەویست بە یامەتی هاوکارانم من بەرنامەیەشمان پێشکەشکردن زۆر سپاس کە بینەرووی سەرمان بوون هەر بژین و بەردەوام بن